بێکاری گرانی و هەژاری کۆمەڵگای ئێرانی گەیاندووەتە ئاستی سەقینەوەیەکی کۆمەڵایەتی. ڕاگەیەنرەکانی ئێران لە زمان کۆڕ و کۆمەڵەکانی نزیک لە دۆڵەت بە پشتبەستن بە زانیاری بڵاوکراوە لەلایەن ناوەندی ئاماری ئێرانەوە دەڵێن لە سێ مانگی یەکەمی ئەمساڵدا نرخی بێکاری لە ئێران بە بەراورد بە سێ مانگی زستانی ساڵی ڕابردوو کەمی کردووە و گەیشتووەتە 9.8%. گومانێک لە ناڕاستبوونی ئەم ئامارە نییە، بەڵام تەنانەت فەرسکەین ئامارەکان دەستکاری نەکراون کە هەڵبەت وانە. بنەمای محاسبات بە شێوەی کەکە دەگەنێتە ئاکامێکی ناڕاست و ناواقعی. لە محاسباتەدا هەر کەسێک کە لە حەفتەیەکدا ڕۆژێک کار بکات بە خاوەن شغل بە حساب دێت. سەربازان، کارامۆزان، قوتابیان و خوێندکارانی خاوەنی کاری نێوەوەختیش بە خاوەن کار و شغل حساب دەکرێن. هەروەها ئەو کەسانەی کە بە هەر هۆکارێک بە شێوەی کاتی کارەکەیان ڕاگیرا بێت وە کەسی لەسەر کار بە حساب دێن. خاڵێکی تر لە راپۆرتەکانی ناوەندی ئاماردا کە بە شێوەی ئاسایی لەبەرچاو ناگیرێت بەرزبوونی ئاستی بێکاری لە ئوستانە هەژارەکانی ئێرانە. بۆ نمونە نرخی بێکاری لە ئوستانی کوردستان زیاتر لە دوو هێندەی مام ناوەندی وڵاتە. بەڵگە ڕەسمیەکان نیشانی ئەدەن بێکاری لەم ئوستانەدا بەتایبەت لە سیستان و بەلوچستان، کوردستان و چوارمەحاڵ و بەختیاری زیادی کردووە. ئەوەی کە ناواقایی بوونی ئیدعای ناوەندی ئاماری ئێران زیاتر دەکات هەواڵی ڕۆژانەیەکە لە بواری داخرانی ناوەندەکانی بەرهەمهێنان و خزمەتگوزاری سەبارەت بە لاوازبوونی چالاکی بیناسازی بڵاو دەبێتەوە. چۆنە لە حاڵێکدا کە بە پێ بەدواداچوونەکانی سندوقی نێودەوڵەتی دراو نرخی گەشەی ئابووری لە ئێران نەرێنیە و ساڵانە بە هەزاران دەرفەتی پیشەیی لەدەست ئەچێت، بەڵام بێکاری کەم بۆتەوە. لە کۆمەڵگایەکدا کە چارەنووسی بەشێکی بەرین لە کرێکاران سەرچاوە گرتوو لە سیاسەتەکانی سڕینەوەی یاسا و ڕیسا دراوەتە دەست ئەو خاوەنکارانێ کە بە بیانی و جۆراجۆر دەستیان داوەتە بێکارکردنی کرێکارانی و لەگەڵ ئەوەشدا بە ملیۆن کەس کە بە هۆی نەبوونی کار بە شێوەی ڕەسمی بە شوێنکاردا هەڵوەدایان کردوون دەکرێت هەست بکرێت کە چ مەوزایەک لە نێوان ئاماری ڕاستەقینەی بێکاری و ئەوەی کە ناوەندی ئاماری ڕژیم ڕایگەیاندووە بوونی هەیە. یەکێک لە تایبەتمەندیەکانی بێکاری لە ئێران بوونی خێڵی گەورەی بێکارانی خوێنەوار و زانکۆ دیدە و دەبیرستانیە. لاوانی تەمەن 15 بۆ 30 ساڵ ڕەقەمێکی نزیک لە 30 ملیۆن کەسی پێک دێنن. بە پێ ئامارە بڵاوکراوەکان لەلایەن ڕژیمەوە ئێستا نزیک بە 12 ملیۆن لە جەمعیەتی ئێران خوێندنی زانکۆیان تەواو کردووە. بە پێ ئامارە نێوڕەسمیەکان بێکاری لاوانی خوێنەوار لە ئێران گەیشتووەتە زیاتر لە 50%. بێتوانایی و لاوانەی خوێندنی زانکۆیان تەواو کردووە لە دەست ڕاگەیشتن بە پیشەی جێسەرەنجی خۆیان و گونجاو لەگەڵ ڕشتە تەحسیلیەکەیان بووەتە هۆی چوونی بەشێکیان بەرەو کاری لە بەدەستری وەک دەستفرۆشی. ئەگەر تا دوێنێ بنەماڵەکەیان پێیان وابوو کە منداڵەکانیان دەرنێنە زانکۆ تا لە داهاتوودا دەستی بەکار ڕابگات، لەمڕۆدا دەبینین کە نەتەنیا ئەم ئامانجەیان دەستەبەر نەبووە، بەڵکو خوێندنی دانیشگایی بووەتە گرفتێک بۆ دۆزینەوەی کار بۆ لاوەکانیان. ئەو DVDK بابەتی بێکاری هەڵاوسانی هەڵسەر پچراو لە کۆمەڵدا. بە پێ راپۆرتی ناوەندی ئامار نرخی هەڵاوسانی خاڵ بە خاڵ لە مانگی پوشبەڕی ئەمساڵدا لەگەڵ گەشە 50% بە بەراورد بە مانگی خاکەلێوە گەیشتووەتە 45%. هەڵبەت ئەوەندە بەسە چاوێک لە بەرزبوونەوەی چەند لە سەدی ئەو کاڵە ئەساسیانە و بەتایبەت بە بەرزبوونەوەی نرخی 200 تا 300% شیر کەرە و ماسدا بگێڕین تا بزانین ئەم ڕژیمە بە سیاسەت جنایەتکارەکانی چ هەژاری فلاکەتێکی بەسەر خەڵکدا سەپاندووە. ئاکامی داسەپاندنی ئەم ئاستە لە هەژاری فلاکەت کەڵەکەبوونی پۆتانسیێلێکی خوڵی چەقینەوە لە ژێرپێستی کۆمەڵدایە. سەرانی ڕژیم ئەم پۆتانسیێلێ چەقینەوە و نەفرەت و بێزاری بە ملیۆن کەس لە خەڵک بەباشی دەناسن و ڕاست بەم هۆکارەیەکە لەم هەفتەی دواییدا شەپۆلێکیان لەسەر کتو دەست بەسەرکردنی هەڵسوڕاوانی کرێکاری و کۆمەڵایەتی و مەدەنی وەڕێخستووە.